لەگەڵ دەستپێکی ڕۆژێکی نوێ دوای سی ڕۆژ لە بەڕۆژووبوون و پەرستش، لە بەرەبەیانێکی زوو موسڵمانان بۆ نوێژی جەژن ڕوویان لە مزگەوتەکان کرد و لەگەڵ هەڵاتنی خۆر نوێژی جەژنیان ئەنجامدا و چەوقە و گەردەن ئازادیان لە یەکتر کرد، بەڵام ئەوقافی سۆران ڕێگەی نەدا کەناڵی پەیام لە سۆران نوێژی جەژن لە مزگەوتەکان بگوازێتەوە. لە سۆران ئەمڕۆ دوای سی ڕۆژ بەڕۆژوو بوون نوێژی جەژنمان ئەنجام دا و ئیشاڵڵا خوای پەروەردیگار بەو عیبادەتەمان لێ قبوڵ ئەکات و لۆ تەواوی بسوڵمانان. جەژنەکە سەر یەعنی ڕێوەچوونی باشە و ئەوەندەی هاتوچۆی ڕێی دوور نییە لەوەیە گەرنا جەژنەکە زۆر باشە یەعنی سەردان هەیە و هاتوچۆی ماڵان هەیە. یەک لە تایبەتمەندیەکانی جەژن ئەوەیە کەوا مناڵان لە بەرەبەیانیەکی زوو دەست بە جەژنانە و جەژنە پیرۆزە ئەکەن و ماڵ بە ماڵ و پۆل پۆل دەگەڕێن بۆ ئەوەی نوقڵ و شیرینی کۆ بکەنەوە. من کۆمەڵێک مناڵم لەلایە کەوا ئێستا لێرە کۆبوونەتەوە و گەڕاون جەژنە پیرۆزەیان کردووە بزانم چەند ماڵ گەڕاون و چەند نوقڵ و شیرینیان کۆ کردۆتەوە. جەژنت پیرۆز بێتن. لە کەی لە بەیانیەکی زووەوە دەست بە جەژنە پیرۆزانە کردووە؟ بەڵێ لەگەڵ هاوڕێکانم چوومە دەرەوە کە بەشێک لە نوقڵ و چکلات و ئەوانەم وەڵگرتووە کە لە ماڵەوەم داناوە ئێستا ئێمە خۆشی جەژنێکی خۆشی شادیە و کە ئێمە نازانن قەدەغەی هاتوچۆ و ئەو شتانە ئێمە نازانن ئێمە جەژنی خۆمان هەر دەکەین. ئەوە ماڵەکان گەڕاوم هەندێک شیرینیمان بەزاردا و جەژنە پیرۆزەش لە تەواوی موسڵمانان دەکەین. هاوڵاتیانی سۆران نیگەرانن بە قەدەغەی هاتوچۆ، چونکە ئەوان پێیان وایە جەژن ڕۆژێکی پیرۆزە بۆ مسوڵمانان، پێویست بەم قەدەغەیە نەدەکرد. وتەبێژی پۆلیسی سۆرانیش دەڵێت، ئێمە پابەندین بە بڕیاری وەزارەتی ناوخۆ لە قەدەغەی هاتوچۆ. لەسەر فەرمانی بەڕێز وەزیری ناوخۆ لە دوێنێ شەوەوە کاتژمێر دوازدەی شەو گشت هێزەکانمان دەستیان کرد بە جێبەجێکردنی ئەرکەکان و لە کشت کوچە و کۆڵانەکانی قەزای سۆران دەستبەکار بوونە و بە مەبەستی قەدەغەکردنی هاتوچۆ لە هەموو سۆران. ئەمڕۆ خۆشبەختانە جەژن زۆر گەرمە لە دەڤەرەکەمان. لە سەردان و هامشۆکردنی یەکتیکا و زۆرشمان پێخۆش بوو حکوومەت ئەو سێ ڕۆژانەی نەکرد بە قەدەغە بەڕاستی چونکە خەڵک مەسرەفێکی زۆری کردووە لە جلوبەرگ و ئامادەکاری بۆ جەژن بەڵام ئیدی لەو مەسرەفە زۆرش کە کردوتی ڕێگرتن و هاتوچۆ قەدەغەکردن ئەوە شتێکی پێچەوانەیە بەڕاستی لە کاتێکدا کە بازارەکان زمیان دات بە نسبەت ئەوەی جێژن لەگەڵ پار و پێرا ڕاستی گۆڕانکاریی زۆری بەسەراتوە یەکێکش لەوانە بۆ هەیە کەرنتینەوەیە کەوا چوونە دەری ماڵان و یاخود زۆر جارەبینی هاتوچۆی خزمان و یەکتر بینین لە جێژنا ئەوە مەمنوع کراوە. ئەگەرچی قەدەغەی هاتوچۆ ڕاگەیەنرابوو، بەڵام هاوڵاتیان و دراوسێکان لە سۆران سەردانی یەکتریان دەکرد و گەردەن ئازادیان کردە دەستپێکی جەژن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.